ژینگە ژیانی هەموومانە، بیپارێزە. فڕێدانی پاشماوە و پلاستیک لەسەر زەوی شێواندنی ژینگە و ژیانە. ئایندەی ئێمە پەیوەستە بە ژینگەیەکی دروستەوە. زەویمان خۆش دەوێ. نیشتیمانمان خۆش دەوێت. ژینگەکەمان دەپارێزین تا ژیان بەردەوام بێت. ژینگەپارێزان پاڵەوانی ڕاستەقینەی ژیانی ئێمەن.